یەکێک لە نەریتە جوانەکانی جەژنەکانی ڕەمەزان و قوربان زیندووکردنەوەی جانی برایەتی و گرنجیدانە بەکایە کۆمەڵایەتیەکان. بەشێکی زۆر لە هاوڵاتیانی هەرێمی کوردستان بەهۆی پابەندبوونیان بە ئاینی پیرۆزی ئیسلام لە مێژەوە، گرنجی تایبەتیان بە زیندووکردنەوەی جانی برایەتی داوا بە تایبەت لە بۆنەوە یادە ئیسلامیەکاندا. توێژەرێکی کۆمەڵایەتی دەڵێت بۆنە و یادە ئیسلامیەکان لە ڕووی دەرونی و کۆمەڵایەتیەوە گرنجی تایبەت بە خۆیان هەیە. ناخی مرۆڤ ئاسوودە دەکەن. جەژنی پیرۆزی ڕەمەزان گرنگێکی و بایەخێکی زۆری هەیە لە ڕووی دەرونی و کۆمەڵایەتیەوە. خەڵکێکی زۆر هاتوچۆی یەکترەکە بۆ ئاسوودەیی دەرونی و پێگەیەکی کۆمەڵایەتی زۆر بەهێزی دروست کردوتەوە لەم دنیای ڤایرۆسی کۆرۆنایە، لەم دنیای شۆسیال میدیایی، ئەمڕۆکە خەڵکی بە پیجەکان و زیاتر لە ڕێی پیج و ئەکاونتەکان و پیرۆزبایی تر لە یەکترەکەن. ئەمڕۆ گرنگێکی یەکجار گەوری هەیە بەڕاستی هاتوچۆکردنی یەکتر و جێژنە پیرۆزەکردن لە یەکتر. بەڕاستی وەک خۆ من وەک توێژەری کۆمەڵایەتی لەم گەڕەکوبانەی خۆمانە پێگەیەکی کۆمەڵایەتی زۆر بەهێزە بینم. سپاس و ستایش بەخۆی گەورە تا ڕادێک پێگە کۆمەڵایەتەکە بەهێزە لاواز نەبووە. لە نێوان گەڕەکەکاندا دەبینین کەبانیانی زوو کەسەکان تاک بەتاشی دەرگاکان ئاوادانەکەنەوە لە دەرگاکانادەن کۆ ئەبنەوە بە جەماعی ڕووەکە نەماڵەکان و جەژنە پیرۆزە لێک و گەدنازایی لێکەکەن بەهۆی پێگە کۆمەڵاتەکەی مژدەی لێخۆشببوونی پێداری. مامۆستایەکی یاینیش باس لەوە دەکات گرنجیدان بە کایە کۆمەڵایەتیەکان و زیندووکردنەوەی جانی برایەتی لە هەموو کات و ساتەکاندا پێویستن بە تایبەت لە جەژنەکاندا. هەر بۆیە پێویستە لەسەر تاچی موسڵمان گرنگی زیاتر بە کایە کۆمەڵایەتی جوانەکان بدات. گرنگیدان بە کۆمەڵایەتی جوانەکان و هەروەها جانی برایەتی لە هەموو کات و ساتەکان پێویستە. چۆن پێویستە کە ئێمە برسیمان نانەخۆین، نەخۆشین، پێویستمان بە دەرمانە، ئەوە لە هەموو کاتەکان پێویستمان بە ژیانی برایەتی هەیە بە تایبەتی لە بۆنە مناسبە شەرعەکاندا، بە تایبەتی لە نێو هەردوو جەژنەکەدا کە لەم کاتانە زیاتر دەبێ ئێمە ژیانی برایەتی نوێکەینەوە، پتەوی کەین، چاکتری کەین، نەوخواخواانە خواستە لە هەموو کاتەکان زیاتر ئێمە سستی و لاوەزی لە ئاسی برەکانمانە بنوێنین. بەڵکو بەردەوام دەبێت ئەگامان لێبێت بە تایبەتی لە بۆنەی ئاینیدا زیاتر بەهای برایەتی بدە ئینشاءاڵڵا. ماوەی دوو ساڵە تەشەنە سەندن و بڵاوبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا و بەربڵاوی تۆڕە کۆمەڵایەتیەکان تا ڕادەیەک لە هەندێ ناوچەی هەرێمی کوردستان کاریگەریان لەسەر بۆنە و یادە ئاینی و کۆمەڵایەتیەکان دروست کردووە. بەڵام لە بەشێکی زۆری شار و شارۆچکەکانی هەرێمی کوردستان هاوڵاتیان بە شێوەیەکی گەرم و گوڕ پێشوازی لە جەژنەکانی ڕەمەزان و قوربان دەکەن و گرنگی تایبەت بە بەها کۆمەڵایەتی ڕەسەنەکان دەدەن و بە سەردانی کردنی یەکتر و گردن ئازادی وەلانانی ڕق و چینەکانیان جەژنەکانی یاینی ئیسلام بەرز ڕادەگرن و پیرۆستری دەکەن. جەلال جەباری، کەناڵی ئاسمانی پەیام.